ئەزانین لە کۆمەڵگای کوردەواریا کۆمەڵێک نەریتی زۆر زۆر جوان هەیە کە هەمیشە جێگەی شانازیە بۆ ئێمە، یەکێک لەو نەریتە جوانە ئەنا ئەویش هاوسۆزیە لە ناو کوردا. ئەگەر کەسێک خوا نەخواستە ڕووبەڕووی ڕووداوێکی ناخۆش هەر بابەتێک بێتەوە، کۆمەڵگای کوردەواری بەو شێوازەیە کە زۆر بەدەم ئەو کەسانەوە ئەچن، وەکو چۆن ئەڵێی کەمێک لە خەم و ئازاری ئەو کەسانەی کە کێشەیەکیان هەیە، گرفتێکیان هەیە، ڕووبەڕووی ڕووداوێکی ناخۆش بوونەتەوە، کەمێک لە ئەو خەم و قورسایەیان لەسەر کەم ئەکەنەوە. باس لە ئەم نەریتە جوانە ئەکەین، با بزانین چەمکی هاوسۆزی خۆی لە چیا ئەبینێتەوە، تا چەند لە نێو کۆمەڵگەی کوردەوارییا ڕەنگدانەوەیەکی باشیە. بۆ ئەم بابەتە گفتوگۆ کەین لەگەڵ زۆر بەڕێز زاهیر زانا کە بەڕێزیان نووسەر و ڕاوێژکاری کۆمەڵایەتین، ئێستا بە خۆشحاڵیەوە لە ستۆدیۆ لەگەڵمانە. کاک زاهیر سڵاو لێ بێ و زۆر بەخێر بەخێر بێی کاک زاهیر. زۆر سوپاس بۆ تۆ کاک زاهیر. وەکو دەستپێک با سەرەتا پێناسەیەک بۆ خودی هاوسۆزی بکەین کە وەکو نەریتێکی جوانە لە نێو کۆمەڵگای کوردەواریە، بزانین مەبەستمان لێی چییە. سوپاس. پێم وابێت مایکەکە و کێشەیەکی تایە تا بۆ چاکەن بۆی باسێکی ئەم چەمکە بە تێر و تەسەلیش بکەین. مەبەستمان لەو هاوسۆزی ئەوەیە کە لەم بە تایبەتی هەندێک نمونە هێنمەوە، دواتر کاک زاهیر ئەزانم بە شێوازە زانستیەکەی ڕوونکردنەوە ئەدا لەسەر ئەم چەمکە. لانا چەند ڕووداوێکی نەخوازراو لەم ماوەی پێشووتردا، لەم چەند هەفتەی پێشووتردا ڕوویدا کە دڵی هەمووانی لە لای خۆمانەوە یانی هاوسۆز بین بۆ ئەو تراژیدیایی ئەو چرکە ساتانەی کە ئەم تراژیدیایی تا ڕوویدا. بۆ نمونە ڕووداوی تەقینەوەی غاز لە هەرێکە لە سلێمانی، لە دهۆک، ئەمانە وای کرد کە دڵی هەر کوردێک لە هەر شوێنێکی دنیاوە بێت تەنگ بێت بۆ ئەم بابەتە. ئەمە جۆرێکە لە هاوسۆزی کە خۆشبەختانە یانی من ئێمە ئەیبینین. ڕووداوەکە بە ڕووداوی خۆیان ئەزانن، یانی ئەو نەریتە جوانە هەیە لە ناو ئێمەی کوردا. تەنانەت لە پرسەکەشدا ئەمە بەدی کرا. ڕاستە. و لە هەمان کاتیشدا بۆ نمونە پەیامنێرانی ئێمە لە کوردسات نیوز بۆ خۆ خۆیان هەشت کاتژمێر دەوامیان هەیە، بەڵام هەر یەکێک لەو پەیامنێرانە 17 سەعات ڕووماڵیان کرد. خۆ ڕاستە ئەمە ئەرکی خۆیەتی ئەبێ کارەکەی بکا، بەڵام لە پاڵ ئەرکەکەشدا مافێک هەیە یان کاتێک هەیە کە ئەو پێوی پابەندە، خۆ ئەکرا بەدل کرێ، بەڵام ئەوان هاوسۆزی بۆ ڕووداوەکە بەردەوامیان دا. ئینجا لەسەر چەمکەکە زیاتر دەوەستینەوە، دەچینەوە لای کاکە زاهیر. کاکە زاهیر دووبارە سڵاو لێ. دووبارە بەخێر بێی. سڵاو لێوە، سڵاو بۆ بینەرانی بەڕێز. لە ڕاستیا ئێمە وەکو مرۆڤ کە بوونەوەرێکی کۆمەڵایەتین، وەکو پێکهاتەی مرۆڤیش خاوەنی هەست و سۆزین، پێکهاتەی ژیانیش بەرز و نزمی تیایە. بە بەرز و نزمی ژیان هەست و سۆزەکانی ئێمە بەرز و نزمەکەن. بۆ ئیدارەدانی هەست و سۆز پێویستمان بە هاوسۆزی هەیە. خۆشی کاتێک دابەشێکەی لەگەڵ دەوروبەر و کۆمەڵگا زیا ئەکا، ناخۆشیش کاتێک دابەشێکەی لەگەڵ دەوروبەر و کۆمەڵگا و خۆشەویستانت کەم ئەکات. کەواتە ئێمە پێویستمان بە یەکترە لە خۆشی و ناخۆشیەکانا. بتوانین لە خۆشیەکانەوە بە یەکتر بەیەکەوە شادی هەڵبڕین، شادی دەربڕین، لە ناخۆشیەکانا بتوانین دەستی یەکتر بگرین، فرمێسکی یەکتر بسڕین، هاوخەمی بۆ یەکتر دەرببڕین. لە ڕاستیا کۆمەڵگەی ئێمە لە ڕووی کۆمەڵایەتییەوە ئەتوانم بڵێم خاوەنی سەرمایەیەکی کۆمەڵایەتین کە سەرمایەی کۆمەڵایەتی ڕۆڵی گرنگی هەیە لە پاراستنی لایەنەکانی تر و بەرەوپێشبردنی لایەنەکانی تر. دەوڵەمەندین لەو سەرمایە کۆمەڵایەتییە؟ لە ڕووی سەرمایەی کۆمەڵایەتییەوە دەولەمەندین، چونکە سەرمایەی کۆمەڵایەتی بریتییە لە چی؟ بریتییە لە ئەو پەیوەندییانەی لە نێوان تاکەکانیا تاکەکانا هەیە لەگەڵ ئەو چاوەڕوانەی کە تاکەکان لە یەکتر هەیانە. هەر کەسێ لە ئێمە ئەگەر خوا نەخواستە لێقەومانێکی هەبێ چاوەڕێی لەوە هەیە لە دەوروبەری، لە کەسوکاری، لە هاوشارییەکانی کۆمەک و هاوکار و پشتیوانی بن کە ئەمە ڕۆڵێکی گەورە ئەبینێ لە هەستی ئارامشی دەروونی لە هەتا لە ئاسانکردنی ئەرکەکانی سەرشانی حکومەت یاخو لە کاتێکا کە دامودەزگاکان ڕۆڵی خۆیان ناگێڕن سەیرەکی کۆمەڵگا بەیەکەوە شان بەشانی یەکەوەنێ پشتگیری یەکترەکە، تەکامول یەکترەکە. زۆر گرنگ بوو و زۆر بەداخەوە بۆ کارەساتەکە، بەڵام دیوێکی زۆر خۆشحاڵانەی ئەم کارەساتانە بە ئێمە پیشان با کە ئێمە گەلی کورد هێشتا جەستەیەکین، هێشتا شارەکانمان وەکوو دەست و مل وایە، کاتێک دەست دەشکێ ئەکرێتە مل، کاتێک چاو ئەگری دەست فرمێسکی بۆ ئەسڕێ، کاتێک دهۆک کارەساتی لێ قەومێ سلێمانی بۆی ماتەمە بێ، کاتێ سلێمانی کارەساتی لێ قەومێ هەولێر بۆی ڕەشپۆشە بێ، کەواتە گرنگە ئێمە. هەموو کەسانی کە خۆمان بە دڵسۆزی کۆمەڵگا ئەزانین بێین ئەم خاڵانە پیشانی کۆمەڵگا بەینەوە تا تاکی ئێمە هەست بە شانازی کردن بە خۆیەوە بکا بزانێ کوردبوون شەرەفە کوردبوون نەنگی نییە کوردبوون واتە بە پشتیوانی یەکبوون بزانین کە خاوەنی کلتورێکی جوانین خاوەنی بیروبۆچوونێکی جوانین لایەنی زۆر جوان هەیە لە کلتورەکەمانا لە ئاینەکەمانا کە وامان لێکا ئێمە پشتگیر و هاوکاری یەکتر بین. و وا بکەین ڕاستیە لە کارەساتەکانا وەبەرهێنانی سیاسی لە کارەساتەکان نەکەین تا دیوە کۆمەڵایەتیەکەی ناشرین نەبێ کە ئەم خاڵە زۆر ئەمەوێ جەختی لەسەر کەمەوە من زۆر خۆشحاڵ بووم بەوەی کە سیاسەتی چەند ساڵەی هەندێ چەوتی خۆمان وای لێ نەکردوین بەینی شارەکان ئێمە ڕقمان لە یەکتر بێ ئێمە هەر پارچەی یەکترین با ئێمە سیاسەت وەکو کێبڕکێیەک ببینین لە تەنها لە بابەتی خۆیا لە کۆمەڵێک وای لێ نەکەین تەداخولی هەموو بابەتێکی پێ بکەین گیانی مرۆڤ ڕۆحی مرۆڤ کارەساتەکان دوور خەینەوە بابەتە کۆمەڵایەتیەکان دوور خەینەوە لە پرسە سیاسیەکان دابڕان لەو حاڵەتەیا دروست کەین بۆ ئەوەی نەسیجی کۆمەڵایەتی چنراوی کۆمەڵایەتی وڵاتی ئێمە لە لە تایمی خۆی دەرنەچێ و ڕێک و شوێنی خۆی بگرێ. تا ئێستا کۆمەڵگای ئێمە، ئێمە هەر لەم ستۆدیۆ بەڕێزەی جەنابتانا چەند بەرنامەیەکمان لەسەر ئاسایشی کۆمەڵایەتی کرد کە پێمان وایە مەترسی هاتۆتە سەر، بەڵام ئەم ڕووداوانە پیشانیان ناین کە بەڵێ هێشتا لەناو کۆمەڵگەی ئێمە خاڵی زۆر بەهێز هەیە، ڕەکیزەی زۆر گرنگ هەیە کە ئەگەر ئەکرێت کاری لەسەر بکرێت بۆی ئاسایشی کۆمەڵایەتی توند بکرێتەوە، تۆکمە بکرێتەوە، کە ئاسایشی کۆمەڵایەتی یەکێکە لە پێنچ بنەما پێکهێنەرەکەی ئاسایشی نیشتیمانی وڵاتی ئێمە. ئێمە کاتێک کۆمەڵگا هەستی یەکتردۆستی، مرۆڤدۆستی، هاوکاری، هاوبەشی یەکتری هەیە، کەمتر کارەساتەکان و ڕووداوە نەخوازراوە کۆمەڵایەتییەکانمان بۆ دروست دەبێت، کە ئەمە دواجار سەرێشە بۆ دەزگاکانی پۆلیس و ئاسایش و مەحکەمە و دنیایەک بارگرانی جاری وایە بۆ بودجەی گشتی دروست ئەکات، چونکە کاتێک کۆمەڵگا لەگەڵ یەک ناکۆکە ڕووداوی نەخوازراو و توندوتیژی زۆر دروست دەبێت، توندوتیژی زۆر دروست بوو سجنەکان خەڵکیان زۆر تێچێت، کەسانێکی زۆرمان هەیە بۆ کۆنترۆڵکردنی پارەیان پێچەوانەی لە سجن، بەڵام کاتێک گیانی هاوکاری هەبوو کەسێک ماڵە ئێمە چەندین نمونەمان هەیە لە کۆمەڵگەی ئێمەیا ئۆتۆمبێلێک سوتاوە هەر لە شوێنی خۆی پارەی ئۆتۆمبێلەکەی بۆ کۆکراوەتەوە ئەم نمونانە ناوازەن بڕواکە لە تەواوی گۆی زەویا زەحمەتە بتوانی ئەوە بدۆزیتەوە نمونە هەیە زەمانی کردووە حکومەت پارەکەی ئەیاتەوە بەڵام نییە خەڵک بچی ئاوا هاوکاری یەکتر کا من لە چەندین وڵات ئەمەم بینیوە تەنانەت بۆ پرسیارێک تۆ ئەتەوێ پرسیارێ بکەی ناوەستێ کاتی ئەوەی نیە جوابت باتەوە یاخود ئەسڵەن بەبێ بەرژەوەندی جوابت نایەتەوە زۆر جار ئەمەمان بینیوە تۆ لە دەرەوە کەسێک بتانی شتێکی بۆ بکڕی کرێ کرێی سارێکی بۆ بی لە نان پارەی نانێکی بۆ بی بەلایەوە سەر سوڕمانە شتی وا چۆنە بیانی تۆ بەڵێ وای بۆچی یانی لای ئێمە وانیە یانی لە کلتوری ئێمەیا باو باپیرانمان هەموومان ئەوەمان بینیوە کە بۆنمە تەعزیە لە گەڕەکێکا بووە ماڵی تەعزیەکە چێشتیان لێ نەناوە ماڵەکانی دەوروبەریان هەن کەسیان نیوەڕۆ خوانیان بۆ پرسەکە ئامادە کردووە ئەم خاڵانە ئەوەی کە لە کلتوری ئێمەیا جوانە بێین بەڕاستی جارێکی تر تۆخی کەینەوە جارێکی تر هەستی واتە بۆتە بەشێک لە کەلتور کاک زاهیر ئەمە؟ یانی بۆ ئەو کە ئەڵێ بۆ تۆ ئەڵێ وای بۆچی و تۆش کە هاوکارییەکەی ئەمە بۆتە کەلتور یانی بەشێکە لە کەلتور بۆتە ناسنامەمان ئەم جۆرە هاوکاری و هاوسۆزییە. لای ئێمە لە نۆرمی کۆمەڵایەتی ئێمە ئەمە ڕەگ و ڕیشەی زۆر گەورەی هەیە بگرە ئێستا کاڵ بۆتەوە لە چاو سەردەمی باو و باپیرانمانا. ئێمە ئەگەر بگەڕێینەوە بۆ مێژووی خۆمان مێژوویەکمان هەیە کە زۆر گیانی هاوکاریمان هەبووە لە باو و باپیرانمان بیستووە ئەڵێ بۆ نموونە ئێمە تا فەردەیەک ئاردمان پەیا کرد ئەونە ئەونە ماندوو بووین بەڵام کاتێک میوانێکمان ئەبینی زۆر شاد و خۆشحاڵە بووین چیمان پێویست چی پێویست بوو بۆ یەکرا ئەوە لە کۆمەڵگەی ئێمەیا ڕەگ و ڕیشەی زۆر گەورەی هەیە لێخۆشبوون لێبوردن هاوکاری گیانی یەکتردۆستی کە ئەمانە بەڕاستی پێویستە بێین ئێمە جارێکی تر وەبەرهێنانی تیا بکەین وەبەرهێنانەکە لە ڕێگەی هیوادارم ئەم بەرنامەی ئێمەش بچێتە هەنگاوێک لەو ڕوەوە و بێین کورتە ڤیدۆی لێ دروست کەین و کەسانەی کە گیانی هاوکاریان هەبووە لە لەو دۆخانەیە هاوکاری خەڵکیان کردووە بێین بەڕاستی پیشانی کۆمەڵگایان بکەینەوە ئەمانە بکەین بە پاڵەوانی کۆمەڵگا بەڕاستی پاڵەوانی کۆمەڵگا ئەوە نییە کە خۆی ئەنوێنێ یاخود بەداخەوە زۆر جار تۆڕە کۆمەڵایەتیەکان کەسانێک دەرەخەن کەسانێک پیشانیان کە هیچیان لە هەگبەیان نییە پیشان پێشکەشی مرۆڤایەتی بکەن ئەوەی کە ئیکەن بگرە زۆر جار. تەوهینە بە کەسانی تر، گاڵتە ئامێزە، ڕووشێنەرە، بریندارکەرە، بەڵام ئێمە بە view ەکانمان، بە لایکەکانمان ئەوانە گەوراکەین، لە کاتێکا ئەوانەی کە پێویستە ئێمە گەورەیان کەین ئەو کەسانەن کە سێرەکی لەخۆبردووانە شەو ڕۆژیان خستۆتە سەر یەکتر بۆ هاوکاری مرۆڤانی تر، بۆ هاوکاری کەسانی تر. لە کۆمەڵگایا نموونەی زۆر جوانمان هەیە کە بەڕاستی ئێمە بچین کاری لەسەر کەین. ڕوانینێکی ڕەشبینانە هەیە کە بەداخەوە بڵاوەکرێتەوە لەسەر کۆمەڵگەی ئێمە، زۆربەمان ئەڵێین بابە وڵاتی ئێمە وایە، وڵاتی ئێمە وایە، دیوە جوانەکانی وڵاتی خۆمان نابینین، تەنها چاومان لەسەر دیوە نەرێنییەکانە، ئێمە تەنانەت تەنها بۆنمونە لە بواری کۆمەڵایەتییا دنیایەک خاڵی جوان هەیە لەم کۆمەڵگایە کە چاوی لەسەر کەین، دنیایەک هیوای جوان هەیە کە ئەکرێ لە گەنجانا لە ئەوانە ئەیبینین، یانی خۆبەخشانە کۆمەڵە گەنج بەیەکەوە کۆبوونەتەوە، بەخشراوەکان ئەشۆن پێداویستیان بۆ دابین ئەکەن، کۆمەڵێک گەنجی تر کۆبوونەتەوە سەیرێکی ئەچنە خانەی بێ سەرپەرشتان و بێ باوکەکان ئەلاوێنن. ئەم نموونانە نموونەی زۆر تایبەتن. هەر بۆ خۆی کاری خۆبەخشیش لە نێو بەشێکی زۆر لە نەخۆشخانەکانا ئەوەش هاوسۆزی ئەکا. بزەبت. کاری خۆبەخشی سەیرەکەی لە لە پرسەکانا لە خۆشیەکانیش ئێمە زۆر جار بەهار باسی بۆنەی کۆمەڵایەتی هاوسۆزی کۆمەڵایەتی تەنها ناخۆشی ناگرێتەوە خۆشیش ئەگرێتەوە. ئێمە لە خۆشی یەکترا کەسێک ژنێنێ هەمووی ئەچێ پێوەی هەمووی پیرۆزبایی لێکە هەر کەسە خاڵی تەلەفیزۆنی بۆ کڕێ مامی بەتانی بۆ بە یانی بەڕاستی ئەمە نمونەیەکی جوانە نمونانێکی زۆر جوان کە پێویستە کاری لەسەر بکرێت چونکە هاوسۆزی کۆمەڵایەتی ڕۆلی ڕۆلی گەورە ئەبینێت لە دروستکردنی سەرمایەی کۆمەڵایەتی کە سەرمایەی کۆمەڵایەتیش ئامادەسازییەکە بۆ بەرەوپێشچوونی کۆمەڵگا لە ڕووی تەنانەت ئابووری و سیاسی و لایەنەکانی تریشەوە. باشە کەواتە کاک زاهیر ئێمە چۆن وا بکەین زیاتر گرنگی بەم بابەتە جوانانە بەین بەم نەریتە جوانانە بەین کە لەناو کۆمەڵگای کوردەواریا هەیە چونکە ڕەنگە زۆر کات کۆمەڵێک بابەتی تر هەبووبێت لە ڕابردووا زۆر زۆر گرنگی زیاتری پێدرابێ بەڵام لە ئێستا بەرە بەرە ئەبینین کاڵ بۆتەوە بۆ نمونە ئێمە چی بکەین بە تایبەتر لەسەر ئەم هاوسۆزی کۆمەڵایەتی کە باست لێوە کرد بەڕێزت کە کاریگەری زۆر جوان بەجێ ئەهێڵێ لەناو کۆمەڵگایا، ئێمە بۆ ئەوەی کە گرنگی زیاتر بەم بابەتە بەین پێویستمان بە چیە؟ لە ڕاستیا بابەتەکە شاملە، ئەبێت لە هەموو لایەنەکانەوە کاری لەسەر بکرێ. بەشێک لەوانە ڕاگەیاندنە، کە بۆ منە ڕاگەیاندن ئەکرێ لە ڕێگەی پەخشکردنی گرتەیەکی چەند چرکەییەوە، یانی گرتەیەک ئامادە ئەکا، feature ێک ئامادە ئەکا لەسەر کەسێک کە هاوکاری کردووە لە فڵان حاڵەتا. ئەگەر بۆ نمونە هەر ڕاگەیاندنێکی بەڕێز لە هەفتەیەکا دوو feature ی هەبێ لەسەر ئەو کەسانەی کە بۆ نمونە نمونەمان زۆرە کەسێک هەیە جاری وایە خۆی مانگانەی 500,000 دینارە بەڵام چوار دەفتەری دۆزیوەتەوە بدوای سەحەبەکەیا گەڕاوە یاوێتیەوە ئەم نمونەیە بەڕاستی نمونەیەکی زۆر گەورەیە ئەبێ کاری لەسەر بکەی کەسێک هەیە چەندین ساڵە بۆ نمونە خاوەن پێداویستیەکی تایبەت هەیە دراوسێیانە چیانە پیرێژنێکە کەسی نیە دراوسێکانی وەکو کوڕو کچی خۆی خزمەتێکەن بێ ئەم نمونانە جارێکی تر گەش بکرێتەوە feature ی لەسەر بکرێ بڵاو بکرێتەوە ئەمە دیوێکە دیوێک بابەتی بۆ نمونە هونەر و سینەما و ئەوانە کە ئەکرێ ڕۆڵی خۆیان بگێڕن بۆ نمونە ئێمە زۆر جار بەداخەوە لە کارە هونەری و سینەماییەکانا تەنها دیوی ناشرینی کۆمەڵگا پیشانەین. پێویستیشمان بەوەیە جاری وا جاری تر دیوی جوانی کۆمەڵگا پیشان بەین، کەسێک پیشان بەین کە چەند لەخۆبردووە، کەسێک پیشان بەین کە چەند هاوکارە، کە چەند گیانی هاوبەشی تیایە، ژن و مێردێکی زۆر خۆشحاڵ پیشان بەین، خەسوویەکی زۆر باش پیشان بەین، کە ئەمە هەموویان لە کۆمەڵگایا هەن. بەڵام ئێمە focus مان ئەخەینە سەر کارە خراپەکان کە وا لە کۆمەڵگا ئەگەیەنین کە دنیا خراپە لە هەواڵەکانا بەداخەوە زۆر جاری بینی هاوارەکەن ئەڵێ باوکێک وای کرد دایکێ وای کرد باوەژنێ وای کرد باشە بۆ چوار نمونەی جوانیش پیشان نایەن کە لەم کۆمەڵگایە هەیە من ئەتوانم دەیان نمونەی جوان پیشان بناسێنم بەوانە کە بۆ نمونە باوەژنێکە کاتێک شووی کردۆتەوە بە پیاوێک هاوسەری پێشووی وەفاتی کردووە یا بە هەر هۆکارێک جیا بۆتەوە سێکی وەکو دایکی خۆی توانیوێتی لەگەڵ مناڵەکانا ڕەفتار کا. ئەمەش پێویستە پیشان بدرێ بۆ ئەوەی کۆمەڵگا ئاڕاستە بکرێتەوە. جگە لەوەی لە خوێندنگاکانا ئێمە هاوسۆزی کۆمەڵایەتی ئێستا هەندێ نمونە بینم لە خوێندنگا جاری وا هەیە بە مناڵەکانان هەر کەسێ توانای چەنی هەیە بۆ نمونە بە 250 دینار ئەمە ئەین بە مناڵانی شێرپەنجە ئەین بە فڵان شت ئەمە وردە وردە گیانی هاوکاری و هاوسۆزی کۆمەڵایەتیە. ویستم پرسیار لەسەر ئەوە بکەم بەڕاستی منداڵ ئەبێ فێری ئەو چەمکە بکرێ هاوسۆزی کۆمەڵایەتی؟ بەڵێ یانی لە منداڵیەوە بێ فێری بەخشندەیی و بەخشین و گیانی هاوکۆری هاوکاری و دەربڕینی هاوسۆزی لا دروست بکەین؟ بەڵێ بێگومان. یان ئەمە خۆی چۆن ئەڵێی جێنەتیکە و بۆماوەییە ئەگوازرێتەوە لە باوانەوە بۆمان؟ خۆی چونکە ئێستا باس باسێکەی ئەڵێن مەسەلەن جیلێک یەت ڕەنگە بەم جۆرە نەبێت ئەمەی کە ئێستا هەیە جیلە ئاڵتونێکە و زۆر شت ئەوترێ. ئوستاز ئەم مناڵ بە چی شت وەرەگرێ؟ نەک بەوەی ئەیڵێی، نەک بە DNA یەکەش کە ئەڕوا، کە ئەمە بۆ منە قسە زۆرە لەسەر ئەم DNA ڕێژەیەک ئەبات، بەڵام بەشی زۆری ئەوەی کە تۆ چی ئەکەی مناڵ بە شوێن پێی تۆدا تۆدا دێ. لەبەرئەوە ئێمە گرنگە بۆ نمونە کاتێک کارێکی خێرخوازی ئەکەین، کارێکی باش ئەکەین، ڕەفتارێکی دروست ئەکەین، مناڵەکەمان با بیبینێ، با لەگەڵمانا بێ، گەر ڕۆژێ چووین بۆ شوێنێک گونجاو بوو یاخود چووین هاوکاریەکمان کرد با ئەو پارەکە بینە دەست ئەو بیکاتە سنوقەکەوە با فێری هاوکاری ئەسڵەن جارێک کە ئەنێرین بۆ خوێندنگا ئەگەر پسکیتێکمان نایە دوو بەش بوو پێی بڵێین هاوڕێکەت کێ لە تەنیشتا دانیشێ پارچەیەکیش بە بە ئەو پسکیتێکی زیایی بینێ لە خوێندنگا بیا بە هاوڕێیەکی ئەم ئەم فێرکردنی بەزەیی و هاوسۆزی کۆمەڵایەتی و لەخۆبردووییە گرنگە لە گیان لە مناڵی خۆمانا بیچێنین و هەمان کاتا پێشی بڵێین کە سنووری ئەو چەنە بۆ نمونە کە فێری بەخشینەکەین ئەڵێین ئەو لەتە پسکیتە بەخشە بەس نەمانوتە پسکیتەکەی خۆتە مو ببە مناڵێکی تر یاخود شتی خۆت مەپارێزە ئەوە پەروەردە بابەتێکی شامل و کام گشتگیرە ئێمە ئەبێ هەموو لایەنەکانی ژیان فێری مناڵ مناڵ و نەوەکانمان بکەین و بەڵام بزانین تا چ ئاستێکیش بابەتەکانی پێ گەینین. زۆر جار بۆ من لەم کارەساتەکانا لە خوێندنگەکان ئەبێ بزانن تا چ ڕادەیەک کارەسات پیشانی مناڵەیەن. مناڵ تووشی فۆبیا و تۆقین نەکەن وای لێ بکەین یانی تۆ کارەساتە گە بەو گەورەیە پیشانی مناڵێک گەیت دووچاری هیستریا و کۆمەڵێک گرفتی تری کەی دووچاری ئەوەی کەی کە ترسی بۆ دروست بێ لە لە ژیانیا. ئەبێ ورد و ژیرانە بەڕاستی مامەڵەی لەگەڵا بکرێ. میدیا پێویستە زۆر بە دیقەت و بە وریاییەوە مامەڵە لەگەڵەوەیا بکا کاتێک کەسێک لێقەومان و کارەساتێکی هەیە. یانی دواندن لە پێناوی سەبقێکی ئیعلامییا تۆ ناکرێ کابرا کەسێک کەسێکی لە دەست داوە لەو دەقەیا بێی بیدوێنی وازی لێ نێنی ئیزعاجی بکەی لە ڕاستیا چونکە بەداخەوە هەندێ فۆرممان لەمانە بینی لە لەم کارەساتە کە پێویستی لە سەروەستانە. خۆزگە ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی ئەوەی کە پەیوەستن بەم بەم لایەنەوە بتوانن کۆرسی تایبەت بکەنەوە بۆ میدیاکانیش لە ڕووی کۆمەڵایەتیەوە تۆ توانی تا چی بگەیەنی تا تا چی زیانی نیە بۆی کە لایەنی بەرامبەر بگەیەنی یاخود لە هەندێ page و account کە بەشێکیان بەداخەوە بینەری زۆریشیان هەیە سێکی دەربڕینەکان بە شێوازێکە کە باسی مەرگەساتێک ئەکا بەڵام بە شێوازێک نووسیویەتی وەکو بابەتێکی سەرنجڕاکێش ببینە ها ئێستا فڵان شتیان فڵان تەرمیان درێنایەوە بە شێوازێکە کە شێوازێکی وروژێنەری نادروستە وای لێکا مەرگ وەکو خۆی نەبینرێ یاخود کارەساتەکان زۆر جار بەداخەوە لە دیوێکی کارەساتبارەوە وردە وردە بەرەو گاڵتە ئامێز و کردنی بە بابەتێکی کۆمیدیا ببرێ. زۆر باشە کاک زاهیر بۆ نموونە من لەناو کۆمەڵگەکەی خۆما کەسێکیم هاوسۆزی دەرەبڕم بۆ بەرامبەرەکانم هەر من ئەگەر بڕۆمە ناو کۆمەڵگایەکی ترەوە لەگەڵ نەریتی کۆمەڵگایەکی ترا ئەبینی بۆ من زۆر جیاوازی هەیە ئەبێ ئەو کاتانە من ئەم هاوسۆزیەی خۆم هەر دەربڕم کە لەناو کۆمەڵگایەکی ترام یاخود بە کوردێکی بڵێم بۆ نمونە من غەریبم لەو کۆمەڵگایە ئەبێ بە چ شێوازێک ئەو کاتانە تۆ مامەڵە بکەی؟ ئەڵێ هەر شارە هەر شوێنە تۆ ئەبێ پەیڕەوی نەریتی شوێنەکەتا ڕیعایەتی بکەی بۆ نمونە تۆ کاتێک ئەچیتە وڵاتێکی تر کلتورێکی تر کە لەگەڵ تۆیا جیاوازیەکی زۆری هەیە ئەکرێ بەشێ لەوەی کە لای خۆت جوانە دەری بڕی بەڵام ناکرێ ئەوەی خۆت کە هەتە بیسەپێنی لەبەرئەوە هاوسۆزی لەوێ ئەگەر بە دانانی گوڵێکە تۆش گوڵێ دانێ خۆ ناکرێ شلە و فاسۆلیا برنج و فاسۆلیایان بۆ لێ بنی لەبەرئەوە ڕەچاوکردنی کلتوری بەرامبەر، ڕەچاوکردنی سنوورەکانی بەرامبەر بەشێکە لە ئەتەکێتی مامەڵەکردن و هاوسۆزی. ڕەنگە لە شارێکەوە بۆ شارێکی تر، لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر بگۆڕێ، بۆیە ئەمە وەکو بابەتێکی پڕۆتۆکۆلییە، هەر وڵاتە بێ بە بە شێوازی خۆی مامەڵە و ڕەفتاری لەگەڵا بکەین، یا هەر شارە، زۆر جار لە نێوان بنەماڵەیەک بۆ بنەماڵەیەکی تر شێوازی دەربڕینی هاوسۆزی ئەگۆڕێ لە شارێک بۆ شارێکی تر، لەبەرئەوە ئەمە کەمێک پێویستی بە سەلیقە و بەکارهێنانی ئەوە هەیە بزانی ئەتەکێتی ئەو شارە ئەو وڵاتە ناسینە هەیە، بەڵام ئێمە جارێ بۆ دەوروبەری خۆمان هەموومان بەشی خۆمان شارەزایی ئەوەمان هەیە لە ناو شارەکەی منا دەربڕینی هاوسۆزی چۆنە، لە گەڕەکەکەی منا چۆنە، لە ناو بنەماڵەکەی منا چۆنە. باشە وەکو دوایین پرسیار و گەر بە کورتیش وەڵام بەیتەوە کاک زاهیر لە هاوسۆزییا دەبێت چاوەڕێی پاداشت بین؟ لە هاوسۆز. چونکە ئێستا ئەمە ئەمەش ئەمەش هەیە لە ئارایە. لە ڕاستیا. کابرا نەهاتەوە بۆ پرسەکەم منیش ناچمەوە بۆ پرسەکەی یانی زۆر ئەمانە هەیە نەهاتووتە ماڵم ناچمە ماڵی با هەر ڕووداوێکی بەسەر بێ کەیفی خۆیەتی لە فڵانە مەوقیفدا ئاوها بۆ بەرامبەر بە من من ئەبێ وابم یانی. لە ڕاستیا ئەو بابەتانە پێدانی قەرز نیە تا چاوەڕی وەرگرتنەوەی کەی ئەو کەسەی کە لە پێگەیشتنی خۆی و لە گەورەیی خۆیایکا چاوەڕی پاداشت نابێ. بەڵام لە ڕاستیا پاداشتەکەی لەگەڵ یەکەم هەنگاوا وەریەگرێ. هەموومان ڕەنگە ڕۆژێ لە ڕۆژان جۆرێ لە چاکە، جۆرێ لە هاوسۆزی، شتێکمان نواندووە. هەستەکەی لەگەڵ هەنگاوەکەتا خۆشت پاداشتێ وەرەگری، پاداشتەکە ڕەنگە دەروونی بێ، ناخی ناخی بێ، جاری وایە هەستەکەی ئایینییە، لە ناخی خۆتا هەست بە مورتاحییەکەی، هەست بە ئارامییەکەی. بەڵام کاتێک من بێم چاکە لەگەڵ دەوروبەرا بکەم، هاوسۆزی بنوێنم بۆی وەری بگرمەوە، دووچاری فشارێکی دەروونی ئەبم چونکە زۆر جار تۆ کە چاکە ئەکەی کوردەواری زۆر جوانی فەرمووە ئەڵێ چاکە بکە و بیە بە دەم ئاوەوە کە یاد بە دەم ئاوەوە بە چاوەڕێی وەرگرتنەوەی بەس شتێکی دێشتەوە ڕێگات لەبەرەوە بەڵام ئەگەر چاکەت کرد و چاوەڕێ بووی تۆ شتێکت کرد یەکسەر بەیانی وەریگریتەوە تۆ قەرزت دا ئەو کەسەشی کە قەرزەیە زۆر ئەونە دڵی لای قەرزەکەیە هەمیشە لە سترێس و نیگەرانیایە لەبەرەوە بەڕاستی مرۆڤ نابێ چاوەڕێ بکا بەڵام دڵنیاش بێ لەوەی ئەو کەسەی کە هاوسۆزی هەیە بۆ دەوروبەر چونکە ئەم بەخشیویەتی، ئەم تۆوی چاکەی چاندووە، دەوروبەریش پێی ئەگاتەوە، پێی ئەبەخشێتەوە، بیریشمان نەچێت لە یەکەوە و بە یەکەوە دەست پێ ئەکەین. من لە خۆمەوە گەر دەستم پێ کرد، لەگەڵ دەوروبەرما گونجاو بووم، باش بووم، هاوسۆزیم هەبوو، ئەم کەسێکی تر دەست پێ کا، کەسێکی تر دەست پێ کا، دواجار شارەکە لە منەکان پێک دێن، لە تۆیەکان پێک دێن. هەموومان ئەڵێین بە داخەوە چاکە کەم بووە. تۆ چاکەیە بکە، هەر کەسەمان لە شوێنی خۆمانەوە یەک چاکە بکەین، ڕۆژی سلێمانی هەزار چاک، ملیۆنێ چاکەی تیا دروست ئەبێ. هەموومان ئەڵێین بۆ نموونە لەسەر جادە ئۆتۆمبێلەکان خراپ ئەڕۆن، ڕێگای یەکتر ناین. ڕۆژی یەکی یەک ڕێگادان زیاتر بکەین، لە سلێمانی ڕۆژی ملیۆنێک ڕێگادان فەرموو دروست ئەبێ. لەبەرئەوە ڕۆژی هەر کەسەمان هەزار دینار ببەخشین، ڕۆژی لە سلێمانی هەزار ملیۆنی ئەکاتە یەک ملیار دینار بەخشراوە. کەواتە ئێمە کاتێک کۆبینەوە، کاتێک یەکەگرین، بەیەکەوە زۆر بەهێزین. بە هەمووان و بۆ هەمووان تێکۆشین، بە هەمووان و بۆ هەمووان ڕۆڵەگەین. سەیرەکەی چۆن دڵۆپەکانمان بینی ئەم بارانە ڕەحمەتەی ئەم شەو باری، لەو دڵۆپانە سەیرەکەی ئەڵێ دوایی کەشناسی ئەڵێ 29 ملیم باریوە. تۆ سەیری کە دڵۆپ دڵۆپ هاتووە بەڵام چەند گەورە بووە، چەند لافاوی گەورەی دروست کرد. کەواتە لە خۆمانەوە دەست پێ بکەین، لە بنەماڵەی خۆمانەوە دەست پێ بکەین، هەر کەسە لە شوێنی خۆیا یەک هەنگاو بچێتە پێشەوە، زۆر ڕۆشتوینەتە پێشەوە. بێگومان. دەستەکانت خۆش بێت زاهیر زانا، نووسەر و ڕاوێژکاری کۆمەڵایەتی، سوپاس بۆ وتەکانت. سوپاس بۆ تەواوی زانیاریەکانت کاک زاهیر، ماندوو نەبی.